بینرانی خوشویستی تلویزیونی کۆمەڵا سلاوێکی گەرمتان پێشکەش بێت. من ئەمیر لەگەڵ هاوڕێی هاوکارم گوڵناز هاتوینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی تر لە بەرنامەی زانست و خەبات. ئەم بەرنامەیە باس لە مێژووی خەباتی بێبەشان و ژێردەستان لە شوێنە جۆراوجۆرەکانی گۆی زەوی دەکات و هەروەها لە نووسراوە و ڕێنوینەکانی ڕێبەرانی ئەم جوڵانەوەی کەڵک وەردەگرێت و ئێمەش ئاماژە بە خاڵە گرنگەکانی ئەو خەبات و تێکۆشانە هەوڵ دەدەین تاو توێ بکەین و خاڵە وەرچرخانەکانی باس بکەین تا وەک ئەزمونێک بیخینە بەردەست ئێوەی خۆشەویست و ببێتە هێما و ڕێنیشاندەر بۆ خەبات و بەرخۆدانی کرێکاران و زەحمەتکێشان لە ئێران و بە تایبەت لە کوردستان. لەلایەن منچەوە گەرم و گەشتین سڵاوەکانتان پێشکەش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵا. خۆشحاڵین جارێکی تر بە بەرنامەی زانست و خەبات دەبینە میوانی ماڵەکانتان. بۆ بەرنامەی ئەم هەفتە بابەتێکمان هەڵبژاردووە لە ژێر ناوی پەیڕەوی ناوخۆیی کۆمەڵای کرێکارانی جیهان لە نووسینی کارل مارکس وەرگێڕان سەلام عەبدوڵڵا کە لە سایتی ناوەندی کۆمۆن وەرگیراوە و هیوادارم کە جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی خۆشەویست بێت. فەرمون لەگەڵمان بن. پەیڕەوی ناوخۆیی ڕزگاری چینی کرێکار دەبێت بە دەستی خودی چینی کرێکارانەوە بێ. خەبات لە پێناوی ڕزگاری چینی کرێکار واتە خەبات لە پێناوی ئیمتیاز و مۆنۆپۆلی چینایەتی نییە، بەڵکو خەباتێکە لە پێناو ماف و ئەرکی یەکسان و لە ناوبردنی هەموو شێوەیەکی چەوسانەوەی چینایەتی. ژێردەستەی ئابووری کرێکاران بۆ مۆنۆپۆلەکەرانی ئامێرەکانی کارکردن واتە مۆنۆپۆلەکەرانی دەرگای بژێوی کە لەسەر بنەمای شێوەکانی کۆیلایەتی و گشت بێبەشیەکی کۆمەڵایەتی و زەلیلی بیروپاشکۆیەتی سیاسی دامەزراوە. لە دواییدا ڕزگاری ئابووری چینی کرێکار ئامانجێکی مەزنە و بەو مانایە کە ئامرازەکە دەبێت هەر بزووتنەوەیەکی سیاسی چێتە ژێر ڕکیفیدا. هەموو ئەو هەوڵانەی کە بە مەبەستی گەیشتن بەو ئامانجە مەزنانە دراوە لەبەر ئەوەی بە پێی پێویست هاوپشتی لە نێو کرێکارانی گشت کەرتەکانی کارکردن لە هەر وڵاتێک نەبووە و لەبەر نەبوونی هاوپشتی چینی کرێکارانی هەموو وڵاتەکان تا ئێستا تووشی نوچاندن بووە. ڕزگاری کار نە کێشەی ناوچەییە و نانەتەوەیی، بەڵکو کێشەیەکی کۆمەڵایەتیە و هەموو ئەو وڵاتانە دەگرێتەوە کە لە کۆمەڵگایەکی هاوچەرخی پێکاتوە و چارەسەری ئەم کێشەیە بە هاوکاری زانستی و تیۆری لە نێوان وڵاتە زۆر پێشکەوتوەکاندا دەکرێت. بیداری نوێی ئێستای بزوتنەوەی چینی کرێکار لە پێشکەوتووترین وڵاتانی پیشەسازی ئەوروپادا لەگەڵ زیندووکردنەوەی هیوای نوێ لە هەمان کاتدا وریاکردنەوەیەکی جددیە بۆ دووبارە نەکردنەوەی هەڵەکۆنەکان و خوازیاری بە یەکگرتنەوەی هەموو بزوتنەوەکان دەکات کە هێشتا پەرتەوازن و دەبێت دەست بەجێ یەک بخرێنەوە. لەبەر هەموو ئەو خۆیانەیە کە لەسەرەوە ئاماژەمان پێکردوون، کۆمەڵەی کرێکارانی جیهانی دامەزرا و ڕایدەگەنێ هەموو کۆمەڵە و تاکە ئەندامەکانی ڕاستی دادپەروەری و ڕەوشت بە بنەڕەتی پەیوەندیەکانی ناوخۆیان دادەنێت و بنەمای پەیوەندیان لەگەڵ هەموو خەڵک بەبێ گوێدان بە ڕەنگی پێس یان باوەڕی ئاینی یان نەتەوایەتی. کۆمەڵە دان دادێنێ بەوەی کە هیچ مافێک بەبێ ئەرک و هیچ ئەرکێک بەبێ ماف نییە. بەدەستپێکردن لەوانەوە کۆمەڵە ئەم پەیڕەوەی ناوخۆیەی داڕشتووە. یەکەم، ئەم کۆمەڵەیە بەو مەبەستە دامەزراوە تا ببێ بە ناوەندی پەیوەندی و هاریکاری لە نێو کۆمەڵە کرێکاریەکانی وڵاتە جۆراوجۆرەکان کە هەمان ئامانجیان هەیە، واتە ڕێک بەرگری لە چینی کرێکار و گەشە پێدان و ڕزگارکردنی بە شێوەیەکی تەواو دەکات. دووهەم، کۆمەڵە ناوی کۆمەڵەی کرێکارانی جیهانی لەخۆی ناوە. سێهەم، هەموو ساڵێک کۆنگرەیەکی گشتی کرێکاری دادەمەسرێت
و لە نێونەرانی لقەکانی کۆمەڵا پێک دێت. کۆنگرە دەبێت پێش هاتە هاوبەشەکانی چینی کرێکار ڕابگەیەنێ و هەوڵی پێویست لە پێناو سەرکەوتنی چالاکیەکانی بدا و ئەنجومەنی گشتی بۆ کۆمەڵەکە دابمەسرێنێ. چوارەم، هەر کۆنگرێ کات و شوێنی کۆنگرەی داهاتوو دیاری دەکات. نوێنەران لە شوێن و کاتی دیاری کراودا بەبێ میوانداری تایبەت کۆ دەبنەوە. ئەگەر پێویستی کرد، ئەنجومەنی گشتی دەتوانێت شوێنی دامەزراندنی کۆنگرەکە بگۆڕێ، بەڵام بۆی نییە کاتی دامەزراندنەکەی بگۆڕێ. کۆنگرە هەموو ساڵێک شوێنی بوونی ئەنجومەنی گشتی دیاری دەکات و ئەندامەکانی هەڵدەبژێرێ و ئەنجومەنی گشتی کە بەو شێوەیە هەڵدەبژێردرێت بۆی هەیە پێک هاتەکەی بە ئەندامانی نوێ پڕ بکاتەوە. Which side are you on, boys? Which side are you on? Which side are you on, boys? Which side are you on? They say in Harlan County there are no neutrals there. You'll either be a Union man or a thug for J.H. Blair. Which side are you on, boys? Which side are you on? Tell me, which side are you on, boys? Which side are you on? My daddy was a miner, and I'm a miner's son. He'll be with you fellow workers until this battle's won. Tell me, which side are you on? Which side are you on? Sing it! Which side are you on? Which side are you on? Oh, workers, can you stand it? Tell me how you can. Will you be a lousy scab or will you be a man? Which side are you on? Which side are you on? Tell me which side are you on? Which side are you on? You I'll tell of how the good old Union has come in here to dwell. Tell me which side are you on, boys? Which side are you on? Tell me which side are you on, boys? Which side are you on? کۆنگرەی گشتی هەموو ساڵێک لە کۆبوونەوەکانیدا گوێبیستی راپۆرتی ئاشکرا دەبێت لەبارەی چالاکی ساڵانەی ئەنجومەنی گشتی. کۆنگرەی گشتی دەتوانێت لە کاتی زۆر پێویستە لە پێش کاتی دیاریکراودا کۆنگرەیەکی گشتی ساڵانە ببەستێ. پێنج، کرێکارانی هەموو وڵاتانی ئەندام لە کۆمەڵەی جیهانی لە پێکهاتەی ئەنجومەنی گشتی کرێکاراندا بەشداری دەکەن. ئەنجومەنی گشتی لە نێو خۆیدا کارگێری پێویست بۆ بەڕێوەبردنی کارەکانی هەڵدەبژێرێ، واتە کارگێرەکان بۆ کاری دارایی، سکرتێری گشتی، هەواڵنێریەکانی وڵاتەکان و هتت. شەشم، ئەنجومەنی گشتی دەستێکی جیهانیە بۆ ئەنجامدانی پەیوەندیەکان لە نێوان هەموو کۆمەڵە نیشتمانی و ناوچەییەکانی سەر بە کۆمەڵە، تا کرێکارانی وڵاتەکان هەمیشە ئاگاداریان هەبێ لە باری بزوتنەوەی چینەکەیان لا وڵاتانی تر و لێکۆڵینەوەی بارودۆخ کۆمەڵایەتیەکان لە هەموو وڵاتانی ئوروپا. بۆ ئەوەی هەموو لە باری گشت مەسئلە و ڕووژاوەکانی کۆمەڵەکەمان کە بایەخێکی هاوبەشیان هەیە بدوێن و بۆ ئەوەی کۆمەڵە ئەندامەکانی کۆمەڵە جیهانیەکە لە هەمان کاتدا بە شێوەیە کە پێشوەخت لەو بارودۆخانە کە پێویستی بە هەوڵی کردەوەی
دست بجه دکا ریب کون بون مناوک لباری ململانه نیونتوی یکان دا لهمو باردوخ گنجاوکان انجمنی گشتی دست پیش خرید دکا بو خسن روی پیش نیارکان لسر همو کمالان اجتماعی و نوچه یکانو بو آسانکاری پیوند یکان انجمنی گشتی راپورتی ورزی بلاو دکاتوا هفتم لبر اوی لتوانه اندانیا سرکوتنی بزودنوی کریکاری لیگ ولاد دار دابین کری تنها به هزی یک گرتنور یک خستن نبه ولبر اوی سوتمندی کومالی جیهانی با قواری کی گوره لسر اوار را دوسته آیا معمله لگل جماری کی کم لبنک نشتمان یکانی کومالا کریکار یکندکا یان لگل کومالی کی زور لکومالا نوچهی بچوکو پرتوازکان دادکا اواده به اندامانی کومالی جیهانی هر یکیان لولاتکی خویده او پاری حول بدن لپیناو یک قسنی کومالا کریکاری پرتوازکان لارخ راوکی نشتمانی و للاین دسته نواندی نشتمانی و نیون رایتی بکرن. جه بجه کردنی ام پروگرافا لپیروی نو خوده لسر تایبتمندی یاساکانی هر ولاتک راوستاو با چاوپوشی لو کسپانک یاساکان دایدنین کومالا نوچه یه سر بخویکن بویان هیا راستاو خو پیوندی لگل انجمنی گشتی ببستن. خالی هشتم دلی هر لقیق مافی اوی هیا سکرتیریک دیاری بکات بو پیوندی کردن لگل انجمنی گشتی خالی نو هم هر کسیگ دان بنه با بیرو باوری کومالی کریکارانی جیهانی و برگری لبکا مافی با اندامبونی هیا لکومالکا هر لقیقیش برپرسیارا لبه کمو کوری اندامکانی خالی ده هم دلی هر اندامک لاندامکانی کومالی کریکارانی جیهانی لولاتکا و بو ولاتکی تر بگوزده توا للان یکیتی کریکاریکان لکومالای جیهانی پشگیریش دکرد. خالی یانزه هم کومالا کریکاریکانی اندامی کومالای جیهانی لپیمانی کی هاوکاری بردوام دا یک دگرن. بلام لگل اوش دا پاراسنی ما فی ریخ راوکان دلان خوانوا دمینه تو. خالی دوانزه هم داله دکره لهر کونگریک دا جاری کیتر پچینو با پیروی نو خویی دا بمرجیگ یک لسرسی نونر آماده بوکانی دنگی وبدن. و خالی سنزده هم که دبتا کتایکی نسیویتی اوی لم پیروی نو خویی دا نهاتوا دخلت نو رخصنه کی تایبتوا و لهر کونگریک پیدا چونوی بوده کرد. بله بینرانی خوشویست، بمجورش گشتین کتایی برنامه یکی تر لازانست و خبات. پیم خوش آماجه باب کمو که ام برنامه باسلا میجوی خباتی ببشان و جردستان لشونه جورا و جورکانی گوی زویده کاتو. هر وحا لنسراو و رینونیکانی ربرانی ام جولانوی کلگ ورده گریتو. امش با آماجه بخال ورچرخانکانی او خباتو تی کشانه. حول دادین تاو توی بکینو. خال ورچرخانکانی باسکین تاوک از مونک بخینه بردست ایوی خوشویستو ببیتا هما و رنیشان در با خبات و برخودانی کرکاران و زحمت کشان لیران و بطیبه لکردستان. بلا بینرانی خوشویز بم جوره حتینه کتایی برنامه ام هفته زانست و خبات که بابتک بول جرنوی پیروی نوخویی کمالای کرکارانی جیهانی که لنوسینی کارل مارکس ورگیران لسلام عبدالله و لسایتی نواندی کمون ورگیراو پیشکش به ایوه خوشویس کرا. هیوا دارم که جگه سود و رزامن دیتم بوه. تا برنامه کی ترو هفته کی دیکه ملاوه.